سەری هەژاری لە کۆتاییە و کاریگەرترین یان و بەهێزترین یان دەوڵەتە کە لە هەمان دەوڵەمەندترە لە هەمان بەهێزترە لە دەوڵەتی شا پێشەوای یەکەم بەرپرسە ئیمام و جونە پێشەوا قەڵغانە بۆ هەموو شەعبەکەی ڕاعین وەهو مەسئول عەن ڕاعیەتێ شوانی ئەو هەموو مەڕەیە ئەبێ لە خزمەتیان نابێ لە خەمیان نابێ بیان پارێزێ هاوکاریان بکە بەرپرسە لە خوا سوبحانە وتەعالا سەرکردەی وڵات دەسەڵاتدار دەتوانێت هەلومەرزەکان بڕەخشێنێت کاراسانی بکە هاوکاری هەژاران بکە هاوکاری بێنەوایان بکە هەمیان بخاتە سەر کار بۆی خۆشیان سوود وەرگرن و کۆمەڵگاشیان بەسوود بێ دەسەڵاتدار دەتوانێت بە زەبر زەکات وەرگرێت لە هەژار وەکو ئەوروپا هەر پێشە ناڵێت لێشتە سەنێتەوە خود من ئەموالیهم بڕۆ لێیان وەرگرە شێریان وەرگرێ ئەو کەسەی دەسەڵاتی بەسەر دەوڵەمەندانە هەیە کە خۆیان دزیوەتەوە لە زەکات نەدان ئەبێت دەوڵەتەوە بکات پارانە وەرگرێ لێیان بە زۆر و دابەشی کا بەسەر فەقیر و هەژار و بێنەواکاندا یەک لەسەر پێنجی دەستکەوتەکان فەیئەکان هەمووی لیلیتامە والمەساکین و هەژار و بێنەوایەکانە دەوڵەت سامانی زۆرە لە هەموو بوارێکدا ئەو زەویانەی کە داوێتی بە کرێمەڵکی دەوڵەتە ئەو وەقفانە یەک لەسەر پێنجی کانزاکان هی هەژارە کە پێوترێ ڕیکاس پێنج بەرمیل نەوت دەرکرێ بەرمیلێکی خاصە بە فەقیر و هەژارەوە سواری تری دەوڵەت خۆی ئەزانێت چۆنی چی لێ کات وڵاتی وامان هەیە ماشەڵا ڕۆژانە دە ملیۆن بەرمیل نەوت دەفرۆشێ ئێمە زەکاتەکەی ئەبێت چەند بێ خۆی بێت دوو ملیۆن بەرمیل نەوت بێ لە ڕۆژێکا بۆ هەژارانی وڵاتەکەی ئەی غازەکەی بەچەند ئەی کانزاکانی تر لە وڵاتدا دەوڵەت دەتوانێت ئەو باجانە وەرگرێت لە غەیرە دینەکان بۆ پاراستنیان بۆ هاتوچۆی ڕێگەی بازرگانیان دەوڵەت خاوەنی ئەو میراتیانەیە کە کەس میراتی نیم هیوا هەیە ئەمرێ سامانێکی بەجێ مێنە میراتگری نییە ئەگەڕێتەوە بۆ دەوڵەت شتێکی زۆر دۆزراوەتەوە خاوەنی نییە ئەگەڕێتەوە بۆ دەوڵەت ئەمانەتێکی وا هەیە خاوەنی نییە ئەگەڕێتەوە بۆ دەوڵەت ئەو هەموو سزادارەیانەی کە بەسەر کەسانێکە دەسەپێنرێت لە مەحکەمە و قەزاوەتی شەرعی ئەوانەشە بۆ دەوڵەتە گەڕێتەوە حتى ابن حزم فرمي سروشي ولاد بيويست أن يفرض على الأغنياء من أهل البلد أن يقوموا بفقرائهم ويجبرهم السلطان على ذلك إن لم تقم بهم الزكاة لها الشهر اللاديك زكاة كبشي فقير هجاري نكرد أبدا صلاة دار بزور داوالة دولة من كان كان موشى ببرنوب هجار كاني شهر اللادي وناوشة كاني خويا شكا زكاة كبشي عن ناكر